سەبارەت بە جمجۆڵی چەکدارانی داش بە تایبەت لە سنووری پارێزگای کەرکووک من میوانێکم لەگەڵ دەبێت لیوا جەودەت جیهاد شارزای سەربازی بەشێوی ڕاستەوخۆ لە کەرکووکەوە لەگەڵمان دەبێت لیوا جەودەت ئەم کاتتان باش ئایا ئێستا کەرکووک لە ژێر هەڕەشەی داعشە مەترسی لەسەر ئەم شارە بسم الله الرحمن الرحيم أيوة خواهي قورو مهربان صلاو تان لبي و صلاو لكنا على عزيزة كتان بنسبة داعش و مترسي داعش لسر كركوك إن شاء الله تاو مترسي كيلو جورنية بلان بيويست اما اما دباشي دابين برو برو بنوي هر حالة كبيرة پیش وان لبير نكين لوي كوا او تكتيك تازي كوا داعش هيتي پیش جاواز لوي كلا 2014 جيبا جيدا كر لأستا دا استا پش دبستيات سر هندك هرشي لنا کاو بە بەکارهێنانی چەکی جیاواز بەڵام لە ماوەی چەند ڕۆژی رابردوودا هێزێکی زۆری عراقی هێنراوەتە کەرکووک ئەگەر مەترسی نەبێت بۆچی ئەم هێزانە هێنراون وەکو ئەوەی کە زانراوە لای هەمووان ئەو ڕوبەرە بەرفراوە ئەو ڕوبەرە سەربازیەی کە تایبەتە بە پرۆسەی سەربازی زۆر زۆر گەورەیە پێویستی بە پارچەی جیاواز و پاڵپشتی سەربازی ئێمە هەمیشە تاکید لەوە دەکەینەوە کە پێویستە بوونی سەربازی هەبێت بە شێوەی پێویست بۆ ئەوەی ئەو بۆشایی ئەمنیانەی کە لە ناوچە بەرفراوانەکە هەیە پڕ بکرێتەوە و کێشە دروست نەبێت و نەبێت ئەمای بەکارهێنانە لە داعشەوە چونکە ئەوان لە شوێنێکەوە دەگوازنەوە بۆ شوێنێکی دیکە دەتوان سوود لە بۆشایی ئەمنی وەربگرن لە ناوچە بەرفراوانە و بەکاری بێنن وەکو تاکتیکێک دژی هاوڵاتیانی مەدەنی بۆیە زۆر گرنگە بوونی سەرباز لەو پارچە جیاوازانەی کەوا ئەبێتە هۆی دروستبوونی بۆشایی ئەمنی باش ئایا هێزەکانی عراق بەتەنیا دەتوانن کەرکووک بپارێزن لێرە ئەگەر قسە لەسەر بکەین لەسەر کاری ناوخۆ لە شناو شارمان هەیە و هەروەها پاراستی ئەمنیەتمان هەیە لە چواردەوری دەوروبەری کەرکووک کە ئێستاکە هەڕەشە لەسەر دەوروبەری کوردان ئێمە پێویستە لەوەی هەموو هێزە عێراقەکان ئەو ئاما دەبن و لەژێر ناوی پارچە جیاواز ئەمنیەکان کەوا بەشدارن لە پرۆسە و جێبەجێکردنی پاراستنی ئەمنیەتی شاری کەرکووک وەکو پێشترش بووە لە بوونی هێزی سەرباز و پۆلیسی فیدرالی و هەروەها هێزی پێشمەرگەش بوونیان هەبووە بۆ ئەوەی کەوا ڕوبەڕووی ئەو مەبەست لەوەیە هێزەکانی عراقی بە پۆلیسی فیدرالی و بە سوپای عراقیەوە و بە حەشدی شابیەوە بە هاوبەشی لەگەڵ پێشمەرگە و ناوچانە بەڕێوە بن مەبەست لەمەیە پێویستە هەموو بەشدار بێت لە دانانی پلانی ئەمنی لە کەرکووک وە چۆنێتی پاراستنی وەکەوەی کە من وتم لەوەی کە کەرکووک شارێکە جیاوازە لە بڕووی برایەتیەوە و تایبەتمەندی خۆی هەیە لەبەرەوەی کۆمەڵانەتەوەی جیاوازیە بۆیە پێویستە ئامادەکارەکان بە هاوبەشی بێت ناکرێت لەوەی کەوا بەشێکی دیکە تەنیا بەشێک لە پێکاتی کەرکووک کەرکووک و پارێز باشە پێشتر پێشمەرگە چ ڕۆڵێکی هەبووە لە کەرکووک لە پاراستنی ئەو شارە ڕۆڵی چۆن بووە شتێک ناکرێت کەوا ئێمە ئینکاری لێ بکەین لەوەی کەوا ئەوان قوربانیاندا بە خوێن لە پێناوی پاراستنی کەرکووک و نیشتیمان بۆیە پێویستە ئەوە ڕێزی لێ بگیرێت لەوەی کەوا چۆن پارێزگاریان لە شار کردووە وەکو دەزاندرێت بەشێکی زۆر لەوانە خەڵکی کەرکووک بوون و ئەوان قوربانیەکی زۆرێکیاندا و زۆرش بەجەرک بوونە لە شارەکان و زۆرش سەکەوتنیان بەدەستێنکەواتە بۆچی ڕێگە بە پێشمەرگە نەدراوە بگەڕێتەوە تەنانەت ئەو بۆشای ئەمنیەشی کە هەیە ڕێگە نادرێت پێشمەرگە بچێت بیان پارێزێت ئ
ان شاء الله الام باردوخا لا تشارچوي د صلاته کانی سکرداتی گشتي سربازي لا بغدا ک پلان سربازه کان جابه جکن رنگا کوملک اما با لبرچاو دگرن و جورک له ماهنگی تازه هاو باش د نیوان همول انا کان دروز د بیت بو اوي کوا و بکن با پلان شي تازه و بیا نه پیشوا لا کرکوک و ان شاء الله کرکوک د بیت پارز راو د بیت لاین همول انا کان باشه ا وو کو شرزه چی سربازی ا هیچ زنیاری تنه سبرد برجماری چک درانی داشت لستوری پرزگای کرکو؟ بەڕاستی پێت بڵێم ناتوانین کەواز ژمارەیەکی دیاری کراو پێشکەش بکەین بەڵام وەکو وتمان لەوەی ئەو تەکنیکە تازەی کە پێشکەش دەکات بریتە لە گواستنەوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیکە بۆ ئەوەی دەستگیر نەکرێت ناکرێت لە بیر بکەین لەوەی کەوە داعش بە تەنیا ناجوڵێت بەڵکو بەشێک لە شانەی نوستوو هەیە لە ناو شارەکانەوە کە ئەوان پابەندی ڕێنمایەکانی داعش و تاوەکو ئێستا کە بەشێکن لەوان هەواڵگریان پێدەدەن و بە هاوکاری ئەوان ئەو کارانە جێبەجێ دەکەن بەڵام وەکوۆی بزانین کە ژمارەکەیان بە دیاریکراوی چەندێکە لە کەرکووک ناتوانم ژمارەیەکی دیاریکراوتان پێ بڵێم دەستخۆش سپاس بۆ بەڕێز لیوان جەودەت جیهاد شارەزای سەربازی کە لە کەرکووکەوە لەگەڵمان بوویت